لە ڕاستیدا بە پێ زانانیارەکانی ئێمە بانکی ناوەندی زۆر لەوە زیاتر کە پێویستی بازارەکانی خاتە بازارەوە. بەڵام بەداخەوە کۆمەڵێک خەڵک بە شێوەی نووسنگە بوونەتەوە کیلو لە بانکی ناوەندی و بڕەپاری وەرەگرن وەکو مافیایەک مامەڵە لەگەڵەواکەن و قۆرخیان کردووە هەش کاتی بیانەوە بەرزیەکەن و هەش کاتی بێن نزمیەکەنەوە تا ئێستاش بانکی ناوەندی بە 16000 دینار دلار ئەفرۆشێت. بە کورتیەکەی ئەمانە بۆ بەرژەوەندی تایبەتی خۆیان یاری بۆەکەن و حکوومەتی عێراقیش بەداخەوە دەستەوەستان تاوەکو ئێستا وەستاوە. ئێمە لە ڕێگەی نوێنەرانی کوردەوە و بەتایبەت نوێنەرامان لە لیژنە داراییەکانی ژنەی دارایی لە پەرلەمانی عێراق سەردانی بانکی ناوەندی وەزارەتی داراییش کراوە وەکو مەڵێک پێشنیارش خراوەتە ڕوو بۆ ئەو بەچارەسەری ئەو گرفتەگری بەداخەوە تا ئێستای هەنگاوێکی دڵخۆشکردن نراوە و بە بڕای ئێمە ئەمە کاریگەری تەواوە کاتە سەر بازار جگە لەوەی بازار هەرخۆی وەستا بوو ئەمجارە بێ ئومێدی شەخاتە لای خەڵک کە بەرامبەر بە پارەی عێراقی هیچ متمانێکی نەمێنێت.